الثبات على الطاعة أسبابه وفائدته. لە دوای مانگی ڕەمەزانی پیرۆز چ شتێک زەڕوڕە و پێویستە لەسەر ئێمەی موسڵمان بۆ ئەوەی جێگیر و ثابت بین، پابەند بین لەسەر تاعەت و عیبادەت بەردەوام بین؟ بێگومان کۆمەڵێ هۆکار هەن و کۆمەڵێک ئەسباب هەن ئەگەر بێت و ئێمە بگرینە بەر ئەو کاتە بەردەوامە بین، مستەقیم ئەبین و جێگیر ئەبین و ثابت ئەبین و دامەزراوە بین لەسەر تاعەت و عیبادەت. خەڵکێک هەیە لە مانگی ڕەمەزان تاعەت و عیبادەتی کرد، بەڵام بۆ مەبەستێک، بۆ مەرامێک، لەسەر رێوالە، لەسەر قەراغە. إن أصابه خير اطمأن به، کاتێ لەش ساغە بێ، کاتێ تەندروستە بێ، کاتێک ڕزقی واسعە بێت، دڵخۆشە. اطمأن به، دەڵێ ئەوە بە هۆکاری ئەوەی کە من لە مانگی ڕەمەزانی پیرۆز لە مزگەوت بووم، لە تاعەت و خواپەرستی بووم، بۆیە خوای تەعالا ئەوەی پێمدا. بەڵام وإن أصابته فتنة، بەڵام کاتێ فیتنەیەکی توش بێت، کاتێک تووشی بەڵا ئەبێت، کاتێک نەخۆشەکەوێت، کاتێک لە تیجارەتەکەی زەرەرەکە، انقلب على وجهه، یەکسەر هەڵەگەڕێتەوە. ئەڵێ بۆیە لەو تیجارەتە خەسارەتمەند بووم، چونکە لە مانگی ڕەمەزان لە تاعەتا بووم، خەریکی قورئان خوێندن بووم، خەریکی ئەوە بووم بە ڕۆژووە بووم، خەریکی نوێژ و تاعەت و شەو نوێژ بووم. انقلب على وجهه، کەواتە خەڵکێک هەیە بەردەوام و مستەقیم لەسەر صراط مستەقیم بەردەوامە بێت، جێگیر و ثابتە، بەڵام خەڵکانێک هەن ئەکەون و ناگەن بە هەدەف و ڕەزامەندی خوای پەروەردگار، سێرەکەی لێی دانشن و پاڵەدەنەوە. چی بکەین بۆ ئەوەی بەردەوام بین لە دوای مانگی ڕەمەزانی پیرۆز؟ بێگومان خاڵی یەکەم براکانم دوعایە، بپاڕێینەوە لە خوای پەروەردگار. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکێک لە دوعاکانی فەرموو اللهم یا مقلب القلوب صرف قلبی علی طاعتک، ئەی ئەو کەسەی کەوا دڵەکان هەڵەگێڕێتەوە، دڵەکانم سەرف کەیت و دامەزراوی کەی لەسەر تاعەت و چاکەکاری بۆ ئەوەی بەردەوام بێت. کەس لە ئێمە مەغرور نەبێت بڵێ تەواو لە مانگی ڕەمەزانی پیرۆز من تاعەتم کرد، چاکەکاریم کرد، نوێژم کرد، شەو نوێژم کرد، قورئانم خەتم کرد، زکرم وا کرد، دوعام وا کرد. لا تغتر لا بعلمك ولا بمالك ولا بجاهك ولا بصدقتك. ئینسان مەغرور نەبێ، نە بە عیلمی، نە بە ماڵەکەی، نە بەو سەدەقەی کەوا کردێتی، نە بەو قورئان و خوێندنشی کەوا خوێنایەتی، بەڵکو گرنگ ئەوەیە خوای تەعالا لێمانی قبوڵ کردبێت. ئەگین ئەگەر خوای تەعالا لێمان قبوڵ نەکا بیدا بە دەم چاومانە، ئەوە زۆر قەرزارە بین بەسەریەوە. گرنگ ئەوەیە خوای تەعالا لێمان قبوڵ کا. بۆیە پیاوچاکان لە دوای مانگی ڕەمەزانی پیرۆز بە شەش مانگش داوایان ئەکرد لە خوای پەروەردگار کە خوای پەروەردگار عیبادەت و چاکەکاری مانگی ڕەمەزانیان لێ قبوڵ کات. بۆیە خاڵی یەکەم دوعا بکەین، بڵێن ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئەی پەروەردگار دڵەکەمان وەڕنەگێڕی تووشی زەیغ نەبێ بعد إذ هديتنا، لە دوای ئەوەی کەوا ئێمەت هیدایەت دا لەو مانگە پیرۆزە. إنك أنت الوهاب. دەبێ ئاوا بیرکەینەوە براکانم.